پێوەریم ڕۆ لە بارگەی مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمی چلەی خوالی خۆشبوو زەکیەمین کادری پێشکەوتوو یەکێتی نیشتیمانی کوردستان بەڕێوە چوو. لەو مەراسیمەدا کە مەڵبەندی دووی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکی خست، ڕەوەند مەلا مەحموود جێگری لێپرسراوی مەڵبەند لە وتەیەکدا ستایشی خەبات و تێکۆشانی ناوبراوی لە ڕیزەکانی یەکێتیدا کردو و ڕایگەیاند. خوالی خۆشبوو یەکێک بوو لە کادرە بەرچاو بە ئەمەکانی یەکێتی و ڕۆڵی بەرچاوی هەبوو لە خزمەتکردنی حزبەکەی کە یەکێتی نیشتیمانی کوردستانە. بۆی هەمیشە وەک شۆڕجەڕێکی قارەمان لە دڵی هەڤاڵ و هاوڕێ و کەسوکارەکەیدا دەمێنێتەوە. خەبات و قوربانیدان لە پێناوگەل و خاک و نیشتیمان بەردەوام لە نێو کۆمەڵگای کوردیدا حزووری هەبووە و سەدان کەلەپیا و ژیانی خۆیان فیدای ڕێگای ئازادی گەل کردووە. پاش شەهید بوونیان یان کۆچی دواییشیان لە دڵی کۆمەڵانی خەڵکی کوردستاندا بە نەمری دەمێننەوە و هەمیشە وەک ئەستێرەیەکی پرشەنگدار لە ئاسمانی کوردەواریدا دەگەشێنەوە. مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمی چلەی بۆزەکی ئەمین ئەنجامدا و لە وتەیەکشیدا ڕەوەند مەلا مەحموود جێگری لە پرسراوی مەڵبەندی کەرکووک ڕایگەیاند خوالی خۆشبوو یەکێک بوو لە کادرە بەرچاو بە ئەمەکانی یەکێتی و ڕۆڵی بەرچاوی هەبووە لە خزمەتکردنی حیزبەکەی کە یەکێتی نیشتیمانی کوردستانە. بۆیە هەمیشە وەک شۆڕەژێڕێکی قارەمان لە دڵی هەڤاڵ و هاوڕێ و کەسوکارەکەیدا دەمێنێتەوە. کاغەزەکی یەکێک بوو لە ئەستێرە گەشەکانمان، یەکێک بوو لە کادرە پێشکەوتووەکانی شاری کەرکووک. من لە 2003 دەیناسم لە مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووک، پیاوێکی چالاک، پیاوێکی بەعەدەد، پیاوێک ینی بەمانا کادر بوو، یەکێک بوو لەو کەسانەی کە زۆر خۆنەویست بوو. بەداخەوە سڵ ڕۆژبەر لە ئێستا جیانی بەخشی و بە ئومێدین خوا بە بەهەشتی شاد بکا، خوا سەبەری کەسوکاری بدا و ئێمەش مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووک بەڵێن ئەدەین کە بە وەفا بین بۆ کەسوکارەکەی، بۆ خوێنی شەهیدەکانمان. من بە ئومێدم ئەمە دوای ناخۆشی بنە ماڵەکەیان بێت. یەکێتی نیشتیمانی کوردستان هەستا بەم ئەرکە پیرۆزە زۆر سوپاسی هەموو هەڤاڵان و مەکتەبی سیاسیەکەین، سوپاسی ئامادەبوونەکەین هەر هەموویان کە هاتوونە ئاخ و داخی خۆیان هەڵکێشا و فریمێسکیان ڕێژان بۆ لای بەڕێزم هەڤاڵ کاکزەکی پارێزەر. هەر لە سەرەتاوە برای خۆشەویستم هەر قۆناغی سەرەتاییوانی لە ئیمام قاسم تەواو کردووە، هەر لە دایک بووە، هەر لە ئەلەش هەموو قۆناغەکانی خوێنی تەواو کردووە. لە دواترا لە ساڵی 80ەکاندا پەیوەندی کردووە بە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە بە تایبەتی بە کۆمیتەی ئاگرەوە لە ئیمام قاسم، هەر وەکو برادەرانەوە بەڕێزان باسیان کرد لەگەڵ ئەو هەڤاڵانی کە وەکو شەهید ئەسعەد و ئەوانە هەمووی کاتی وەعگرز هەموویان پەیوەندیان هەبوو بە یەکەوە بۆ کورد و کوردستان. سلەی ماتەمینی هاوڕێی عەزیز و خۆشەویستمان کاکەزەکی کە هاوڕێیەکی تەمەن 32 ساڵی، هەموو تەمەنی 39 ساڵمان کە پێکەوە بووین 32 ساڵی هاوڕێیەکی بووین، ئەلم ناڵێەوە کاکەزەکی وەکو هاوڕێیەکی زیرەک و وەکو هاوڕێیەکی کورتپەرور لە ساڵەکانی 80 بەدواوە چۆتە ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە. لەو کاتەوە تاوەکو ئێستا بەبێ دابڕان خەباتی کردووە، بەڵام زۆر مەداخەوە مەرگ کۆتایی بۆ خەباتی هێنا لە 14/11/2014 بۆ 2000 ماڵاوی لە هەموو هاوڕیان و یەکێتی و لە کورد و کوردایەتی کرد. زەکی ئەمین لە یەکی ئابی ساڵی 1965 لە شاری کەرکووک لەدایک بووە، خوێندنیشی هەر لە شارەکەدا تەواو کردووە و لە ساڵی 1980 پەیوەندی بە ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە کردووە و لە یەکەم ڕۆژی بوون بە ئەندام لە یەکێتی نیشتیمانی کوردستان تاکو ئێستا سەرجەمەرکەکانی بەبێ کەمتەرخەمی بەڕێ کردووە. دواپلەی حیزبیشی جێگری لە پرسراوی کۆمیتەی تەپە بووە و مەخابن لە ڕۆژی 14 تشرینی دووەمی ئەم ساڵدا دڵە گەورەکەی لە لێدان دەکەوێت و بە یەکجاری ماڵاوایی لە هەڤاڵ و هاوڕێ و کەسوکارەکەی دەکات. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.